بڵاوبوونەوەی هەواڵی کۆچکردنی مامۆستا شەپۆل، سەرەتا بەڕاستی جەنابی سەرۆک بارزانی پەیامێکی زۆر بەپێزی ئاڕاستەی خەڵکی کورد کرد، لێرەوە سپاسی لێ دەکەم بە ناوی خۆم و بنەماڵە و هەموو خەڵکی کوردستان بە تایبەت دانیشتوانی شاری مەهاباد، هەموو حیزب و لایەنە کوردستانیەکان زەحمەتیان کێشا، زوو بە دەنگەوە هاتن، هەواڵەکەیان بڵاو کردەوە، سەرەخۆشییان نارد. ئەوڕۆ نوێنەرانی یەکێتی و پارتی دێموکراتی کوردستانی ئێراق لێرەن، نوێنەری یەکێتی نیشتمانی کوردستان تاجە گوڵینەی لەگەڵ خۆی هێناوە. هەموو ئەنجومەنە کوردییەکان لە دەرەوەی وڵات، لە ناوەوە، هەموو بەرپرسان، هەموو هۆگرانی زمان و فەرهەنگ، هەموو هونەردۆستان، هەموو خەڵکی تێکۆشەر، هەموو دانیشتووانی خەڵکی مەهاباد و شارەکانی دیکە لە ڕێگەی ئینتێرنێت، لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتییەکان، لە ڕێگەی بڵاڤۆک و ئەمڕۆش کە دەبینین خەڵکێکی زۆر کۆبۆتەوە، هەموو هاودەردی و هاوخەمی خۆیان دەربڕیوە بۆ ئەو کۆستە. من بە ناوی بنەماڵەی مامۆستا شەپۆلەوە، بە ناوی خەڵکی سەربەرزی مەهابادەوە دەستخۆشی لە هەموو لایەک دەکەم.